لەو chapter ە باسی alternating voltages and currents دەکەین، واتە باسی تەزوو و ڤۆڵتی گۆڕاو دەکەین بە شێوەیەکی عام. دوایی دێین باسی ئەو circuit انە دەکەین کە capacitor یان تێدایە، capacitors in AC circuit. ئەو جارە دێین باسی RC circuit دەکەین، واتە باسی ئەو circuit انە دەکەین کە بەرگر و capacitor ی تێدایە. ئەو جارە دێنە سەر inductors in AC circuit، دێین analysis لە بۆ circuit ان دەکەین کە inductor ی تێدا، واتە coil ی تێدا، چۆن تەعامول لەگەڵ coil دەکەین لە AC circuit. ئەو جارە دێین RLC circuit دەخوێنین، واتە ئەو circuit ەی کە بەرگر و capacitor و coil ی تێدا. دوای ئەوە دێنە سەر resonance electrical circuit، واتە کاتێک کە circuit ێک دەکات دەگاتە حاڵەتی resonance چۆن تەعامول لەگەڵ ئەو circuit ە دەکەین. Alternating voltages and currents. All circuits provide current and voltage that vary sinusoidal with time. طبعا هەموو socket ێک، ئەو socket انەی کە هەیە لە ماڵەوە لێرە لە هەر شوێنێک، ئەوانە تەزوێکمان دەدەنێ یان ڤۆڵتێکمان دەدەنێ کە قیمەتەکەی sinusoidal ە، واتە دەگۆڕێ لەگەڵ time قیمەتەکەی، قیمەتێکی constant ی نییە وەکو DC، ئەوە پێی دەڵێن alternating current. ئەگەر زۆر بە سادەیی circuit ێک باس بکەین، دەتوانین باسی گلۆپێک بکەین، لەو گلۆپانەی کە واڵێن لێرە دەبەسرێن لە ماڵەوە، دەتوانین بڵێن گلۆپەکە وەکو بەرگر تەعامولی لەگەڵ دەکەین. بەرگرێکە لە سوڕێکی تەزووی گۆڕاو، AC voltage ی لەسەرە، ئەوە لە socket ەکەیە تەزووی لەوە دەچی، گلۆپەکە تەزووەکەی لەوە چوو گلۆپەکە پێدێت، واتە ئەگەر وەکو بەرگر تەعامولی لەگەڵ بکەین ئەو بەرگرە تەزووی پێدا دەڕوا، گەرمییەک دروست دەکات لەسەری. باشە، ئەوە پێی دەڵێن بەرگر، واتە R لە circuit ێک کە سەرچاوەکەی تەزووی گۆڕاوە. تەماشاکەین the voltage as a function of time is، واتە کە دەڵێن ڤۆڵتێک sinusoidal ە یعنی چێ؟ یعنی قیمەتەکەی دەگۆڕێ لەگەڵ کات، واتە قیمەتی ڤۆڵتەکە function ە لە بۆ time، as a function of time. دەڵێن چێ؟ دەڵێن V یەکسانە بە V maximum sin omega t. طبعا ئەو قانونەتان زۆر جار دیتیە کە دەڵێن V of t یان V بەتەنێ دەکاتە V maximum sin omega t. ئەوە قیمەتی ڤۆڵتێکەیە کە دەگۆڕێ بەپێی time، بەپێی چ دەگۆڕێ؟ چ function ێک؟ ئەو function ێک V maximum ەکە یعنی چی؟ یعنی ئەو ڤۆڵتی ئێرە peak ی wave ەکەی، ئەوە V maximum ە، ئەوەندە ئێرە تا ئێرە ئەو V maximum ە. لە هەر time ە کە دەتەوێت قیمەتی ڤۆڵتێکە بزانی، دەستەکەی ئەو V maximum ە جاران sine ی omega t، omega جاران ئەو time ە دەکەی. لۆ نمونە لەو t یە ئەو scale ی time نییە، ئەو t یە وەرگرە بەرامبەری قیمەتی ڤۆڵتەکەی ئێرەیە. واتە ئەگەر تو ئۆمێگا یان باڵێ frequency wave ەکە بزانی، جاران time ەکە دەکەی sine ی وەرگرە، جاران V maximum ێکە قیمەتێکی constant ە لەبەر ڤۆڵتێک، ڕێک قیمەتی ڤۆڵتەکە دەرچی لەو شوێنە. یعنی چی؟ یعنی قیمەتی ئەو ڤۆڵتەیە دەگۆڕێ بە پێی کات. ئەوانی تر ئەوەی constant ە، ئەوە constant ە، omega یەکەش constant ە. ئەوەی کە دەگۆڕێ چییە؟ time ە، لێ دەڵێ V of t. واتە کە باسی alternating current یان voltage دەکەی، دەبی بێ بەو قانونە تەعامول لەگەڵ قیمەتی ڤۆڵتێک دەکەین. V of t دەکاتە V maximum sin omega t. هەندێک جار ئەو scale ە نانووسرێت time، ڕاستەوخۆ دەنووسرێت omega. scale ەکە ڕاست time نووسرێت ئۆمێگا، واتە scale ەکە جاران constant ێک کرایە، شکلەکە ناگۆڕێت، شکلی wave ەکە خۆی دەمێنێتەوە. Since this circuit has only a resistor، ئەگەر ئێمە باسی ئەو circuit ە بکەین تەنها چی تێدایە؟ بەس بەرگرێکی تێدایە. واتە دێن ئەمە باسی بەرگر دەکەین لە سەرچاوەی تەزووی گۆڕاو، لەبەرەوەی ئەو circuit ە تەنها بەرگری تێدایە، the current is given by. چۆن دەتوانم تەزووی ببینەوە؟ ئەگەر ئەوە ڤۆڵتیەکەی بێ، ئەوە ڤۆڵتی circuit ەکە بێ، تەزووەکەی دەکاتە چی؟ هەموو کات ئەگەر بەرگرمان هەبوو تەنیا بەرگر، هەموو حاڵەتێک دەڵێن I دەکاتە چ؟ دەکاتە V لەسەر R هەموو کات. ئەجا ئەگەر ئەوە V of t بێ، ئەوەش دەبێتە I of t. دەبێتە چی؟ دەکاتە V maximum لەسەر R sine omega t. V maximum لەسەر R دەکاتە چی؟ دەکاتە I maximum sine omega t. واتە لە هەمان circuit i of t دەکاتە چ؟ دەبینین تەزووکەش function دەردەچی لەگەڵ لە بۆ time، واتە دەبێتە i of t. واتە i ەکەش قیمەتێکی constant ی نییە، ئەوەی قیمەتەکەی دەگۆڕێ بە پێی کات. ئەگەر تەمەشا بکەین لە ڤۆڵتیە و لە تەزوو گۆشەکە گۆڕایە، گۆشەی sine ەکەی گۆشەکەی نەگۆڕایە. ئەوە چمان پێ دەڵێ؟ پێمان دەڵێ لە circuit ێک کە تەنها بەرگری تێدا بێت تەزوو و ڤۆڵتیە in phase ن، هەموو کاتێک in phase ن، واتە phase ی نێوان تەزوو و ڤۆڵتیە سفرە، واتە بەیەکەوە لە نقطەی سفر دەست پێ دەکات، بەیەکەوە دەگەنە peak، لەیەک کات بەیەکەوە دەگەنەوە سفر، بەیەکەوە دەگەنە minimum، هەموو کات تەزوو ڤۆڵتیە بەیەکەوە دەبن. The current and voltage have peaks at the same time. یعنی چه؟ یعنی تەزوو ڤۆڵتیە peak یان هەیە لە هەمان کات. They are in phase. ئەوانە پێیان دەڵێن in phase، واتە ئەو دووە in phase. In order to visualize the phase relationships between the current and voltage in AC circuit, we define phasor vector, phasors vectors whose length is the maximum voltage or current and which rotate around an origin with the angular speed of oscillating current. ئێمە دەتوانین لە AC circuit قیمەتی ڤۆڵتیەک تەزوو بە شێوەی پیشانێک کە پێی دەڵێن phasor vector، بە شێوەی vector دەتوانین پیشانی بکەین. درێژی vector ەکان چییە؟ قیمەتی ڤۆڵتێ و تەزووەکەیە. واتە تەزوو هەرچەند زۆر بی vector ەکەی درێژترە، هەرچەند کە کورت بێ قیمەتەکەی کەمترە. ڤۆڵتێش بە هەمان شێوە. ئەو vector ە چ دەکات؟ دەسوڕێ لە دەوری origin ە، واتە لە دەوری ئەوە. ئەگەر ئەوە origin بێ ئەوە دەسوڕێتەوە. لەبەرەوە قیمەتەکەی قیمەتێکی سابت نییە، وتمان دەگۆڕێ بە پێی time. یعنی چێ؟ یعنی vector ەکە دەسوڕێت. کە vector دەسوڕێت چمان پێ دەڵێ؟ قیمەتی ڤۆڵتێ یان تەزووەکەمان دەداتێ لە هەر کات. تەمەشا ئەگەر باسی سەوزەکە بکەین، سەوزەکە چییە؟ لێرە تەزووە، سەوزەکە تەزووە، ئەوە V maximum ەکەی باشە. ڕەشەکەیان ئەو ڤۆڵتیە، ئەوە شەر V maximum، واتە درێژی vector ەکە I maximum و V maximum ە. ئەلێرە ئەو گۆشەیە پێی دەڵێن theta کە دەکات omega t. ئەوە چمان پێی دەڵێ؟ ئەوە خێرایی سوڕانەوەی vector ەکەمان پێ دەڵێن لە دەورەی origin. خێرایەکی هەرچەندە خێراتر بێ واتە theta ی زیاترە. باشە ئێستا ئەگەر ئەمە لێرە حسابی بکەم لە time ی صفر باڵێن vector ەکە ئەلێرەیە، scale ی y قیمەتی ڤۆڵتیکەیە لە هەر کاتێک، قیمەتی ڤۆڵتیکەمان دەداتێ لە هەر کاتێک. یعنی دەتوانین بێ ئەو phasor vector diagram ەی بەراورد کرد لەگەڵ چێ؟ لەگەڵ sine wave، بۆ نمونە لەگەڵ ئەو wave. تەماشا لەگەڵ ئەوە دەتوانم بەراورد بکەم یەک شەپۆل. ئەو نقطەیە کوێیە؟ یعنی vector ەکە لەسەر ئەو تەوەرەیە. قیمەتەکەی چەندە؟ قیمەتی ڤۆڵتەکەی ئاگە ئێکوانە V of T، ئێرە چییە؟ V maximum. قیمەتی چەندە لێرە V؟ یعنی ئەو vector ە ئەگەر من لێکەوتەکەی وەگرم لەسەر تەوەرەی y چەندە قیمەتی؟ صفر. وانە کە ئەو vector ە دەسوڕێ لە شوێنی خۆی با بڵێن دێتە ئێرە، ئەو درێژەکەیتی لێکەوتەکەی چەندە؟ واتە ئەوەندە قیمەتەکەی قیمەتی زیاد بوو یان نا؟ واتە دەتوانم با بڵێم ئەو نقطەیە دەگاتە ئێرە، هەرچەندە زیاتر بێ ئەو نقطەیە با بڵێم ئێرە حساب بکەم دەگاتە ئێرە. کە ڕاست دەبێتەوە vector ەکە دێتە سەر تەوەرەی y، درێژی vector ەکە هەمووی دێتن دەبتە چ؟ دەبتە V maximum دەگاتە ئەو نقطەیە. کە بەلای چەپدا دێتەوە خوارە یعنی چی؟ یعنی قیمەتی کەم دەکات، چونکە کە vector ەکە دێتە ئەو لایە بەشی vector ەکە لەسەر تەوەرەی y کەم دەکات تا دەگاتە چی؟ دەگاتە ئەو ئاراستەیە دەبێتەوە صفر. ئەو جارە دیسان دەڕوا دەبێتە چ قیمەتەکەی؟ دەبێت. سالب بۆتەوە، واتە دێتە خوارێ. ئێرە positive، ئێرە negative، واتە کە دێتە ئێرە، با بڵێن نووسەرەکە ڕەنگە بێتە ئێرە. کە دێتە ئێرە چی لێ دێ؟ یعنی ڕێک دێتە سەتەوەرە بە ئاراستەی minus، دێتە ئەو نقطەیە، ئەوجا بەرەو سفر دەڕواتەوە تا دەگاتەوە شوێنی خۆی. تێگەشتن؟ ئێستا phasor diagram چمان پێ دەڵێ؟ قیمەتی ڤۆڵتەکە یان تەزوەکەمان بداتێ لە هەر کاتێک. لێرە هەردوو ڤێکتەرەکە کێشراوە، تەزوو ڤۆڵتێژ، هەردووچیان بێکەوە یان نا؟ هەردووچیان بێکەوە یان نا؟ یەک theta یان کە دەگات omega t. ئەگەر ڤۆڵتی بێت ئێرە، تەزوو لەگەڵی دێ، ڤۆڵتی بێت ئێرە، تەزوو لەگەڵ، واتە بەردەوام بێکەوە دەخولێنەوە، بێکەوە زیاد و کەم دەکەن. یعنی چێ؟ ئەگەر هەردوو ڤێکتەرەکە بێکەوە بوون، phase یان سفرە. واتە هەردوو تەزوو، یان بڵێن تەزوو ڤۆڵتەکە بەیەکەوە دەبنە سفر، بەیەکەوە دەبنە V maximum، دەبنە maximum، بەیەکەوە دێنەوە سفر، بەیەکەوە دەبنە minus، دائما peak یان بەیەکەوە. یعنی هەر کاتێک دیتن I maximum و V maximum بەیەکەوە بوون، کەواتە phase ی نێوانیان سفرە. واضحە قسە؟ The instantaneous value of the voltage or current represented by the phasor is its projection on the y-axis. واتە قیمەتی ڤۆڵتیە یان تەزووەکە لە هەر کاتێک، instantaneous value for the voltage and current، دەکاتە چێ؟ دەکاتە projection ی ڤێکتەرەکە لەسەر تەوەرەی y. ئەوانە باسم کرد، ئەو projection ەکەی ئێستا، ئەوەندە projection ی ئەو ڤێکتەرەی ئەلێرە، ئەوەندە projection ی تەزوەکەیە لەسەر تەوەرەی y، ئەوەی تر projection ی V maximum ە لەسەر تەوەرەی y. The voltage and current in an AC circuit both average to zero, making the average useless. واتە تەزوو ڤۆڵتی لە AC circuit دائما average ەکەیان zero یە، هیچ مانایەکی ناکە. یعنی هەموو تەزوو ڤۆڵتیەک کە لە AC circuit بێ، وەرە average ەکەی وەگرە، ڕاستەخۆ دەکاتە سفر. یعنی average ی ئەوە دەڵێن V of T دەکاتە V maximum sine omega. وەرە average ی ئەوەی وەگرە، دەکاتە سفر. لۆ چکە positive و negative بە هەمان بڕ، بە هەمان شەی، average ی وەگرە دەکات positive، کۆ negative دەکات سفر، سفر دابەش دەکاتەوە سفر. کەواتە average ی AC، قیمەتی AC useless ە، واتە بێسوودە، بەکار نایەت. We use instead the root mean square. ئەمە چ بەکاردێن لە AC؟ لە AC لە باتی average RMS بەکاردێن، root mean square value بەکاردێن. We square the value. چۆن دەیدۆزینەوە root mean square value؟ We square the value، واتە قیمەتەکەی دووجار دەکەین. Find the mean value، واتە average ەکەی ببینەوە. یعنی ئەگەر دووجار کرد، ئەو دەدەین average دەدۆزینەوە پاشەوەی کە دووجارمان کرد. ئەوجا and then take the square root، پاشەوە دەین نرخی root ی لە بۆ دەبینەوە. ئەو قیمەتە useless نییە ئەو جارە، ئەو جارە ئەو قیمەتە دەتوانێت بەکاربێت. یعنی گەر دووجامان کرد، average مان دۆزیەوە، ئەو جا هاتین root مان وەرگرت، square root مان وەرگرت، ئەو کاتە دەبێتە چی؟ دەبێتە RMS. RMS value، يعني root mean square value of a quantity with sinusoidal time dependence، دەکاتە دائما هەر quantity ێکمان هەبێت کە sinusoidal بێت، RMS ەکەی دەکاتە چێ؟ دەکاتە بابن x square، average ەکەی دەکاتە 1/2 x maximum square. هەر quantity ێک کە sinusoidal، واتە sine cosine بێت، وەرە دووجای کە average وەرگرە، دەکاتە ئەوە. ئەو ئێستا بێن ڕەجی وەی وەرگرین، یعنی ڕەجی وەی دەکاتە چێ؟ دەکاتە RMS، دەکاتە 1/2، توان دووەکەش لەگەڵ ڕەجەکەی دەڵێت x maximum. زان ئەوە لە چی هاتوو؟ کە دەڵێن x، x مەبەستمان هەر quantity ێک بێ، باشە، تەزوو بێ یان ڤۆڵتی بێ. لێرە ئێمە تەعامل لەگەڵ تەزوو ڤۆڵتی دەکەین، لێ بە شێوەی عام نووسیتمان x، لە بۆ تەزووش ڕاستە، لە بۆ ڤۆڵتیش ڕاستە. وا دابنێ ڤۆڵتیمان هەیە V of T دەکاتە چی؟ دەکاتە V maximum sine omega T. ئەوە sinusoidal ە یان نا؟ ڤۆڵتێکمان هەیە قیمەتەکەی دەگۆڕێ بە پێی time. ئێستا من ئەگەر بێم average ی وەرگرم ڕاستەخۆ دەکاتە 0 قیمەتەکەی. طبعا average ی کو وەردەگیرێت؟ تەماشا دەی تەکاملێکی دەکەی یەک لەسەر T 0 لە بۆ T ئەوجا V of T D. ئەوە دابنێ تەکاملی وەرگرە ڕاستەخۆ دەکاتە 0. ئەوە useless ە. دەی بێم چ بکەم؟ بێم دووجای کەم ئەوجا average ی وەرگرم. دەڵێم V of T square دەکاتە چی؟ دەکاتە V maximum square sine square ی omega T. ئێستا ئەوە دووجام کرد. پاش ئەوەی کە دووجام کرد وتمان دێت چ دەکەین؟ average ی وەردەگرین. average ی وەی چییە؟ دەڵێ V square of T average یەکسانە بە تەکاملی بڵێن یەک لەسەر T تەکاملی 0 لە بۆ T ئەجە ئەوە maximum دووجا sine دووجا ئۆمێگا. ئێستا بێ ئەو تەکاملە حەل بکەین چمان لۆ دەردەچێت؟ ڕێک ئەو قانونمان لۆ دەردەچێت. X square average لێرە X ەکەمان چییە دانایە؟ ڤۆڵتێمان دانایە. واتە V square average دەکات دەبێ بکاتە چ؟ دەبێ بکاتە یەک لەسەر دوو V maximum square. ئێستا V maximum بڕێکی constant ە لەو تەکامولە دێتە دەرەوە. چی دەبێت؟ یەکسانە بە V maximum لەسەر T دووجا تەکاملی 0 لە بۆ T. قانونی sine دووجا چه قانونەکەم پێ دەڵێ؟ تەحویلی بکەین لە بۆ یەکجا. قانونتان لەبەرە؟ یەک cosine دووجا. یەکەم cosine دووجا بەس لە دووجایەکەی خۆمان دوو sine. ئێ، لە ژێر دوو sine، دوو sine cosine X. دوو sine X cosine. دوو sine X cosine یەک لەسەر دوو sine. یەک لەسەر دوو. یەک لەسەر دوو. یەک لەسەر cosine توان دویان. cosine ی دوو X. cosine دوو X. دەکاتە یەک لەسەر دوو یەک minus cosine ی دوو ئەوەندەی گۆشەکە دەبێتە چی؟ دوو omega T ئەوجە D T. ئەمە D T ەکەی بوو. ئێستا توانم دەست بە باس بکەم. بەم شێوەیە. ئێستا بین یەک لەسەر دووەکە جاران ناوکەمانەکەین چی دەبێت؟ دەکاتە V maximum دووجار لەسەر T 0 لە بۆ T تەکاملی تەمان دەکات یەک لەسەر دوو T. ئەز با لێرە کەوانە چ گەورە بکەین و چکە V maximum بۆ هەمووی T دەکاتە یەک لەسەر دوو D T minus تەکاملی 0 لە بۆ T کە یەک لەسەر دووەکەشی هەیە cosine دوو omega T D T. ئەو هاتینە. ئێستا ئەو تەکاملی دەکاتە چ؟ یەک لەسەر دوو. یەک لەسەر دوو. یەک لەسەر دوو T. یعنی دەکاتە یەکسانە بە V maximum دووجار لەسەر T دەکاتە یەک لەسەر دوو T minus cosine ی دوو omega T. sine ی W T. گۆشەی omega T لەسەر دوو sine. T توان دوو. دوو sine ی یەک لەسەر توان. گۆشەی دوو W T. یەک لەسەر دوو W sine یەک گۆشەی. یەک لەسەر دووەکەی خۆی دەنووسمەوە. ئەی وەڵا ئەو یەک لەسەر دوومان نەنووس. طبعا داتاشاوی sine cosine ە نییە؟ کاتە تەکاملی cosine تۆ sine ئەوە دیارە sine. ئەگەرە sine ی دوو omega T. بەڵام گۆشەکەی وەی بەس T نییە بەتەنێ تاولە بتەنا دەکاتەوە خۆی. دەبێت داتاشاوی گۆشەکەمان هەبێت لە تەنیشتی تا بکاتەوە خۆی. کەواتە گەم سەکەم لێ کوانە جاران دوو ئۆمێگا دەکەم لە دەرێک لەسەر دوو ئۆمێگا. ئەی چمان دەبێت؟ دەبێت یەک لەسەر دوو ئۆمێگامان هەبێت. ئەوجا 0 لە بۆ T. ئێستا ئەگەر صفر دابنێم sine ی صفر صفر نییە. ئەگەر t دابنێم طبعا ئۆمێگا دەکاتە چ؟ دوو pi f. دەکاتە دوو pi f نییە. F یش دەکات چ؟ یەک لەسەر t. یعنی ئۆمێگا دەکاتە دوو pi لەسەر دوو pi لەسەر t. وەرە لە شوێنی ئەوەی دوو pi لەسەر t دابنێ چەندی دەتە چ؟ دوو pi لەسەر t. یەکسانە بە V maximum لەسەر t دووجا یەک لەسەر دوو t minus یەک لەسەر دووەکەی هیچ خۆی دەنووسمەوە. t یەکان زۆر. ئەوە دەکاتە یەک لەسەر دوو، ئەوەش بۆمان دەکاتە چ؟ دوو pi لەسەر t، یعنی دەتە چوار pi لێرە t یەکە دەچتە سەری نییە؟ نا واتە ئەوەش t. جارێ لە بۆ ئەوە ئەجێ ئێستا دێ لە باتی sine ەکە ئەوە دەتوان بیرمە لەگەرێک بکەین. ئێستا t دابنێم لە شوێنی وەی دەبتە چ؟ ئەوەی جاران دوو بکەی دەکات چوار pi لەسەر t نییە؟ جاران t بکەی چوار pi لە sine ی چوار pi کە صفرەکە دابنێم sine ی صفر دەبتە چ؟ sine ی چوار pi صفر. 306 جارێک کە سوورەت دێتە شوێن خۆی دەکات صفر. ئەوە صفر، ئەوە صفر، کەواتە ئەو حەدە هەمووی دەبێتە صفر. چ دەبینێ؟ ئەو دوو دەبینێ. ئەوە لەگەڵ وەی دەڕوا یەکسانە بە یەک لەسەر دوو maximum دوو جار. ئەوە چییە؟ ئەوە V average ەکەی V دوو جار average یەکسان بوو بۆ یان نا؟ سزای تاقانە لە چی هاتیە؟ کە دەڵێن دوو جای دەکەین average ی وەردەگرین ئەو جا square root ی دەکەین. ئەو زەم لە کۆرسی یەکەمیش شتێکی وامان هەبوو لەم حەل نەکردم، لێ ئێستا حەلم کردەوە. ئەو کات چوو بەجێ نووسە خۆتە. لە مەلزەمەی نییە بە زۆر ئێستا ئەوەیە داخلە لە وان داخلە خۆ لێ دەنووسە بە داخلە. کاتە ئەگەر تەزوو بێت چی لێ دێ؟ I square average دەکات یەک لەسەر دوو I maximum دوو جار. ئەی V average دەکاتە چی؟ یەک لەسەر ڕەجی دوو کە maximum دێ ڕەجی لۆ لەلاوە دەگرێ دەکاتە یەک لەسەر ڕەجی هەم پڕ لەو قانونە. ئەگەر ئەوە x ەکەمان V بێ V لە شوێنی دادەنێ، I بێ I لە شوێنی دادەنێ. دەبتە چ؟ V average دەکاتە یەک لەسەر ڕەجی دوو V maximum. ئەی بەس x ەکەی چۆن؟ x ەکە x ەکە گوتمان quantity ێکی عامە بە عام داوە. دەکرێ x I بێ دەکرێ V بێ. چۆن تعامل لەگەڵ power دەکەین لە AC circuit؟ By calculating the power and finding the average we see that. واتە power مە دەزانین دەکات I توان دوو R نییە؟ Power دەکات I توان دوو R. I ەکەمان چییە؟ I توان دوو دەکاتە I maximum square sine omega t square. ها لەو قانونە. ئەگەر طبعا کە دەڵێم I لێرانە I واتە I of t ئاگاتان لێ لە AC کە دەڵێم I بەتەنێ یا کە دەڵێم V بەتەنێ واتە function ە لە بۆ time ئاگاتان لێ. بەڵام کە گوتم I maximum یان V maximum نا، ئەوە قیمەتێکی constant ە، ئەوە specific value لە بۆ تەزوویان ڤۆڵتێکە دەکاتە peak ی I of t. I of t گوتمان دەکاتە I maximum sine لێکمان بە چی ناوینە ئۆمێگا. ئەگەر ئەوە دووجا بکەین گوتمان I square of t دەکاتە I maximum square sine square omega t. P دەکاتە چ؟ دەڵێم P دەکاتە I توان دوو R. ئەو I گوتمان چییە؟ ئەوەیان I of t. وەرە دووجای کە دەبێتە ئەوە. ئەوە لە شوێنی I ەکە دابنێم P دەبێتە چ؟ دەکاتە I maximum دووجا R جاران R ئەوجا. sine دووجای omega t. P یەکە ئاوای پێ P average دەکاتت. ئەو P بکەمە average چه ڕەبتی دەکات لەگەڵ ئەو قانونە؟ لەگەڵ ئەو قانونە وتمان x average دەکاتە یەک لەسەر ڕەجی دوو x maximum نییە؟ کەواتە P average دەکاتە چ؟ یەک لەسەر ڕەجی دوو. یەکە جار توانی بەخۆی توانی یان توانی دەبێت. تەماشا x maximum ەکە یعنی ئەوە هەمووی پێکەوە x تواندوو x maximum تواندوو r ئەو دەدابەش ڕەجی دوو تەمە sine ەکە نابینێت چی لێ دێت؟ دەکا یەک لەسەر دوو x maximum ئەوە ڕەجی ئەوەی نابینێت ئەوە نییە؟ لەسەر دووی average ەکە هەیتی بەڵام root mean square ەکە ئەمە لێ root mean square وانە average ەکە دێت دەکات لەسەر ڕەجی دوو x maximum. Okay تەماشای لێرە I maximum square r ئەوە چمان پێ دەڵێ؟ Maximum قیمەتی P یەکەمان پێ دەڵێ. وەرە لێرە لە شوێنی ستا دەنێ، لە شوێنی x maximum ەکە دادەنێ دووەکە وەرەکە نابینێ نییە؟ ئەو average ەکەیە، average ەکە لەو قانونەی دادەنێ. تەماشا لەوە یەک لەسەر دوو V maximum دەکاتە چێ؟ یەک لەسەر دوو I maximum تواندوو r. ئەوجا دێن چ دەکەین لێرە؟ I maximum دوو جار تەماشا دەکاتە یەک لەسەر دوو I maximum دوو جار r. ئێستا لێرە P average دەبتە چ؟ تەماشا I maximum ناکات I maximum دەڵێن I maximum دوو جار ناک I maximum جاران I maximum I دوو جار دەنووسم، دەنووسم I max dot I max دوو ناکاتە ڕەجی دوو جاران ڕەجی دوو بەم شێوەیە ئەو دوو جاران r. ئێستا I maximum لەسەر ڕەجی دوو دەکاتە چی؟ ناکاتە I RMS ئەوەش چییە؟ ئەوەش I RMS جاران یەکتریان بکەین دەکاتە I root mean square دوو جار. هەردووکمان دەڵێن P average دەکاتە چێ؟ دەکاتە I root mean دوو جار جارانی r. یعنی چ؟ یعنی لە AC circuit ئەمە ناتوانم بڵێم P دەکاتە I تواندوو r، I تواندوو r وەکو تومان دەبی بڵێم دەکاتە چ؟ دەکاتە I RMS دوو جار جاران r، واتە root mean square value ەکەی دوو جارەکەی جاران r. واضحە؟ ئەوە باوە. ئێستا تەبعەن ئەو circuit ێکەدا ئێستا باسمان کردیە تەنها بەرگرێکمان هەیە لە AC circuit، هێشتا نەچووینە ناو ئەو circuit انەی کە capacitor و coil ی تێدا، ئەوە بەس باسی بەرگر دەکەین. ئێستا بێین باسی capacitor بکەین. کەس پرسیاری هەیە لە بەرگرتە؟ تێگەیشتن؟ طبعا لێرکوانە تەماشا کە دەڵێن average، ئەم average ەکە بەڵێ بۆ بەشی sine ەکە وەردەگرین نەک ئەوە، چونکە ئەوە قیمەتێکی constant ە. P average ەکە دەکاتە چ؟ دەکاتە ئەوە جاران average ی sine ەکە، average ی sine ەکەش دەکاتە چ؟ ئەو تەکاملێکە دیمانەوە قیمەتەکەی کردی چەند؟ نەیکرد یەک لەسەر دوو. ئەگە بەس باسی sine ەکە بکەین، چونکە V maximum ەکە وەک خۆی هاتەوە، ها؟ لێرە هەمووی V maximum وەک خۆمان بەس دوو جار کراوە نییە؟ لێرە دوو جار تەماشا sine دوو جار ئەوە sine دوو جار ئەوە لەگەڵی فەرقی چییە؟ تەماشا بکەین V of t دوو جار دەبتە V average دوو جار نییە؟ کەواتە ئەوە دەبتە average. Average ەکە دەکاتە چی؟ دەکاتە یەک لەسەر دوو، واتە ئەوە هەموو دەبێتە دوو کە average ی دەکەین، دەبێتە یەک لەسەر دوو بگرن جاران. V maximum دووجا. ئەوە V maximum دووجا یعنی average ی sine ەکە دەکا ئەو تەکامل. لێرە تەکاملەکە تێکەڵ بوو لە قیمەتەکەی، بەڵام ئەگەر بەتەنێ sine ەکە وەربگرین یعنی یەک لەسەر T تەکاملی صفر لە بۆ T sine دووجای omega t dt دەکاتە چەند؟ دەکاتە یەک لەسەر دوو. ئەو تەکاملە دەکاتە یەک لەسەر دوو. سەبۆ تەریقی کە حەلمان کە حەلی کەوە دەکاتە یەک لەسەر دوو. لێ لێتوانە چمان کردێ لە شوێنی sine دووجا omega t ەکە کە average ە، average انی چی؟ یعنی تەکاملی لێ بۆ بکە دەکاتە یەک لەسەر دوو. ئەو جارانی constant ەکەی تەنیشتە خۆی. واضحە؟ بینە سەر capacitor. طبعا ئەو تەکاملێنە، ئەو تەکاملانە ئەمە ناچن لە ناو ریاضیات، بەس لەوە تێگەیشتنی خۆتانە کە بزانن ئەو قیمەتانە لە چییە، ئەو قانونە لە چی هاتووە. ئەوانە پرسیاری پێ حل ناکەن بە sine بە تەکاملەکە. تەکاملەکە بەس لەوە تێگەیشتنی ئەو قانونانەیە کە ئەمە باسی دەکەین. Capacitors in AC circuit واتەوا دابنێن لێرە circuit ێک تێ کە سەرچاوەکەی سەرچاوەش تەزووی گۆڕاوە کە قیمەتی ڤۆڵتەکەی VRMS یان باڵنە frequency ەکەی omega یە لەگەڵ capacitor ێک تێ. How is the root square current in the capacitor related to its capacitance and to the frequency؟ واتە علاقەی نێوان تەزوو لە capacitor لەگەڵ قیمەتی capacitance ەکەی چۆنە یان لەگەڵ frequency ەکەی. The answer which requires calculation to derive. IRMS دەکاتە W واتە angular frequency ەکە جاران قیمەتی capacitance ەکە جاران VRMS دەکاتە ئەو. یعنی لە هەر capacitor ێک کە لە AC circuit بێ تەزوەکەی لەگەڵ capacitor ەکەی بۆ علاقەی دەبەستێتەوە. ئەوە لە چی هاتیە؟ زۆر زۆر بەسیتە. هەر لە قانونی ئۆم دەست پێ بکەین کە دەڵێن V یەکسانە بە I R نییە؟ ئەو قانونە. ئەگەر ئەو VRMS بێ R ەکەش دەبێتە IRMS. ئەگەر capacitor مان هەبێ R ەکە چییە؟ بەرگری capacitor چییە؟ Z یان XC. طبعا تەماشای ئەگەر capacitor بە تەنیا بێ Z یەکسانە بە XC، بەڵام ئەگەر بەرگر یان coil ی لەگەڵ بێ نا Z یەکسانە بە XC. بەڵام نێتوانن تەنها capacitor ە چ بڵێ Z چ بڵێ XC ناماشە. ئەوە ئەوەی IRMS دەکاتە چ؟ دەکاتە VRMS لەسەر XC. XC دەکاتە چ؟ یەک لەسەر omega C. یەک لەسەر omega C بێن مەسەرەوە دەبێتە omega C. Omega C جارانی VRMS. ئەو قانونە ولا دەکاتە ئۆمێگا جارانی capacitance جارانی square value لە بۆ ڤۆڵتەکە. XC گوتمان دەکاتێک لەسەر omega C. Unit ەکەی چییە؟ SI unit لە بۆ XC چی پێ دەڵێن؟ XC capacitive reactance پێ دەڵێن، capacitive reactance. تەماشای تەزوو ڤۆڵتێ بکەین لە capacitance. ئەمە لە بەرگر گوتمان تەزوو ڤۆڵتێ in phase وایە بێکەوە، بەڵام لە capacitance the voltage and currents in current in capacitor are not in phase. In phase نینە. The voltage lags by 90 degree. يعني چه؟ ڤۆڵتی دوا دەکەوێت بە 90 دەرەجە. يعني دائما تەزوو بە 90 دەرەجە لە پێش ڤۆڵتیە لە capacitance. واتە لە capacitor دائما تەزوو لە پێش ڤۆڵتیە بە 90 دەرەجە. تەماشاکەی لەو ڕسمە تەماشاکەی ئەوە تەزووە سوورەکە. سەوزەکە ڤۆڵتیە. کاتێک کە تەزوو سفرە ئەوە بە minus ە، ها بە minus peak ەکەی. کاتێک کە ڤۆڵتی دەگاتە سفر تەزوو دەگاتە peak. طبعا ئەو بۆشەیە چەندە؟ ئەوەندە 90 دەرەجە، واتە لە سفر لەگەڵ peak دائما 90 دەرەجەیە. یعنی چێ؟ یعنی ئەو گۆشەیە کە ڤۆڵتەکە پێی دەگاتە قیمەتی تەزووی 90 دەرەجەی دەبێت. لێ دەڵێن تەزوو لە ڤۆڵتی لە پاش تەزوو بە 90 دەرەجە. کاتێک تەزوو دەگاتەوە سفر ئەو تازە دەگاتە peak، ها دائما لە پاش تەزوو لە پێش ڤۆڵتەکەیە، ڤۆڵتی دائما لە پاش تەزوویە. ئەوە بە شێوەی sine wave دەتوانین ئەوای پیشان بدەین. طبعا ئەگە باسی power بکەین، power کە دەگاتە I توان دوو R، یعنی I ڕوکنی square دوو جار جارانی R، ئەوە چی بڵێم phase ەکەی لەگەڵ ئەوانە جیاواز دەبێت و قیمەتەکەشی جیاواز دەبێت، چونکە constant ەکانی جیاواز دەبێت. ئەمە زۆر باسی power ناکەین، تەنها باسی تەزوو ڤۆڵتی دەکەین. تەماشا ئەگەر بە شێوەی phasor vector پیشانی بدەین، دەبێت ئاوا پیشان بدەین تەزوو ڤۆڵتیەکە، نابێ بێکەوە بکەین. دەبێت چ بکەین؟ دائما 90 دەرەجە لە نێوانیان بکە. ئەگەر تەزوو لێرە بێ ڤۆڵتیە لە پاشێکی بە 90 دەرەجە بەیەکەوە دەسوڕێن، ئاوا بەیەکەوە دەسوڕێن، دائما گۆشەی نێوانیان 90، دائما گۆشەی نێوان تەزوو ڤۆڵتیە 90. ئەو گۆشەیە گۆشەی خولانەوە، ئەنی با بڵێن خێرای خولانەوەکەی ئۆمێگا t ە، ئەوەش گۆشەی نێوان تەزوو ڤۆڵتیە کە phase difference ەکەیە، phase difference لێرە 90. ئەوە گوتمان درێژی ڤێکتەرەکە I maximum ە، ئەوەش درێژی ڤێکتەری ڤۆڵتەکە دەکاتە V maximum. دائما V maximum دەکات چێ؟ دەکات I maximum جاران XC. I maximum جاران XC واتە ڤۆڵتی سەر capacitor ەکە دەکات ئەو تەزوو پێدا دەڕوات جاران XC.